ڕەنگەکان لەم دوکانەدا کۆبوونەتەوە، بەڵام پێدەچێ ئێستا خەڵکی هاوشێوەی ئەو ڕۆژانەی کە حیزبەکان لە باشووری کوردستان سەرقاڵی بانگەشەی هەڵبژاردن بوون، ئاوڕ لە ئاڵا ڕەنگاوڕەنگەکان نەدەنەوە، چونکە بەشێک لە هاونیشتیمانیان باس لەوە دەکەن ململانێکان لەسەر پرسی سەرۆکایەتی هەرێم خۆشەویستی خەڵکی بۆ ڕەنگەکان کاڵ کردۆتەوە. خوا ئەو منافەسەی کە جاران لە هەڵبژاردنا زیاتر ئەوانە ئەکرا ئێستا لەم هەڵبژاردنی سەرۆکی هەرێما بڕوا بکە وازانم یەک ئاڵام نەفرۆشتوە لەوەتەی ئەم هەڵبژاردنی سەرۆکی هەرێمە هەیە هەر زیاتر ئاڵای کوردستانە فرۆشت بەڵام ئەو منافەسە زیاتر لە کاتی هەڵبژاردنەکانا هەیە. پێدەچێ خۆشەویستی خەڵکی بۆ ئاڵای حیزبەکان لە نێوان شارەکانی باشووری کوردستان هاوشێوەی بۆچوونی حیزبەکان لەسەر پرسە سیاسییەکان جیاواز بێ، چونکە ئەم فرۆشیارە لە پایتەختی هەرێمی کوردستان باس لەوە دەکات تاوەکو ئێستا بەشی خۆی کڕیاری هەیە. بەو فەترەیەی کە یانی زیاتر بووە خەڵک زیاتر ڕووی تێدەکا و دەیکڕی. هەر ئاڵای کوردستانیش نییە بەڵکو ئاڵای حزبەکانی دیکەشە خەڵک دەیکڕیتن. ڕۆژانی بانگەشەی هەڵبژاردنەکان بۆ هاونیشتیمانیان بۆتە ڕابردوو، چونکە بەشێک لە خەڵکی دەڵێن گرفتی خەڵک تەنگەژە سیاسی و قەیرانە ئابوورییەکانە نەوەک ڕەنگەکان. کێشەمان هەر ئاڵا نیە ئێمە ئاڵا بە پارە ئەکڕێ پارەمان نیە ئێمە خەڵک خەڵک بێزار بووە خەڵک لە لە تەلەفیزۆنەکان بێزار بووە من ئەوە ئیستا ئاڵا بی بۆچی مە ئیستا ئاڵا ئاڵا لە کاتی بۆنەکانایە لە کاتی هەڵبژاردنەکانە بۆ ئاڵا بەکاردێ بەڵام بێزار بوویتە ئەوەی کە معارەزە بوو ئەوەی کە لە دەر لە ناو حکومەت بوو یعنی وای لێکرد نە ئاڵا تامی هێشت لای خەڵک نە هیچی نەما. دەروونناسان بەردەوامیی ململانێ سیاسییەکان و یەکتر تۆمەتبارکردن وا دەبینن کە کاریگەری ڕاستەوخۆی دەبێ بۆ سەر دەروونی هەوادارانی حیزبەکان. هەمیشە ئەوانەی لە ناو حیزب و قاڵبی سیاسیان زیاتر هەستەکەن لە ئامادەباشیان هەموو دەقەیەک جۆرێک لە نیگەرانیی قوڵتریان هەیە و هەر دەقەیەک هەست کا ڕەنگەکەی بەرامبەری بە جۆرێک لە جۆرەکان ئیستفزازی ئەمەکا یان گێچەڵێکی پێ ئەکا ڕەنگە ببێتە ئەوەی کە خوانەخواستە پەرچەکرداری توندی هەبێت، لەبەرئەوە هەمیشە نائارامی، دڵەڕاوکێ، نیگەرانی زیاد دەکا هەم لە ناو شەقامی حیزبیە هەم لە ناو شەقامی گشتی کۆمەڵگەیە. پێشتر لە کاتی ململانێ سیاسیەکاندا لایەنگرانی حیزبەکان ئاڵای حیزبەکانیان دەکرد بە ئۆتۆمبێلەکانیانە و لەسەر شەقامەکان نمایشیان دەکرد، بەڵام ڕێکنەکەوتنی ئەم دواییانەی لایەنەکان وایکرد بازاڕی ئەم ئاڵایانەش بەرەو نەمان بچێت. لیزانە من رووداو، سلێمانی.